سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان من ئەمەوێ ئەوە بڵێم گەندەڵی و نادادی و خاکفرۆشی دوو بنەماڵەی یەکێتی و یەکێتی و پارتی خۆفرۆش لە سنوور دەرچووە. کێ بەرپرسیارە لە بەتاڵان بردن و فرۆشتنی خاک و قودسیەتی کوردستان؟ کێ لە خەمی تەماع و دزینی قوتی خەڵکی وڵات و دزینی سەروەت و سامان و سەرخان و ژێرخانی کوردستانە؟ کێ ڕێگای بۆ تورکیای داگیرکەر و کلیل و خاک و سامانی وڵاتی پێداوە؟ بێگومان و بێ دوودڵی دوو بنەماڵەی خۆفرۆش و سەرشۆڕ و نۆکەری تورکیا، دوو بنەماڵەی دز و مافیا بۆ گەلەکەی یەکێتی و پارتییە. ئەوە تورکیا چەندین ساڵە لە هەوڵی نەهێشتنی کورد و کوردایەتی و تۆپباران و کوشتنی خەڵکی بێگوناح و سەقف و قەسف و لەناوبردنی خاکی کوردە. ئێستا هێزەکانی تورکیا گەیشتوونەتە بادینان و دەستیان گەشتە خاکی وڵاتی کوردستانی داگیرکراو. دەستان خۆش بێت.